بەڵێ چیا، ئەم کاتەی تۆ و بینەرانیش باش. وەکو ئاشکرایە ئەمڕۆ کاتژمێر دەی ئێوارە بە کاتی فینلەندا یاری نێوان یانەی ڕیال مەدریدی ئیسپانی و یانەی فرانکفۆرتی ئەڵمانی بەڕێوەچوو. ئەم یارییە یارییەکی زۆر بەهێز بوو، ئەنجامەکەشی وەکو وەبوو کە خۆت ئاماژەت پێیا یانەی ڕیال مەدریدی ئیسپانی بە دوو گۆڵ بەرامبەر بە هیچ توانی یاریەکە لە بەرژەوەندی خۆی کۆتایی پێبێنێ بۆ جاری پێنجەم بووە بە پاڵەوانی ئەم پاڵەوانێتیە لێرە من ئستا لە بەردەم یاریگای ئۆڵۆمپی فینلەندام لە شاری هێلسنکی ئیستا لە بەردەم یەکێک لە دەرگاکانیان وەستاوم تا ئیستا هاندەرەکان لە ژوورەوەن تا ئیستا هاندەرەکان زیاتر لە کاتی دابشکردنی یان لە کاتی وەرگرتنی خەڵاتەکانە هاندەرەکان تا ئیستا نەهاتوونەتە دەرەوە قەڵەباڵغیەکی زۆر زۆری لەسرە ئەمڕۆ وەکو لە دەستگا ڕاگەیاندنە فیلەندیەکانیش ئاماژەی پیرە کە تەنها دوێنێ و ئەمڕۆ نزیکەی 15هزار کەس تەنیا هاتوونەتە ناو شاری هێلسنکیەوە لە وڵاتانی ترەوە هاتوونەتە ئێرە کە نزیکەی دههزار بلیت زیاتر لە دەرەوەی فنلندا فرۆشراوە و لەم ئۆڵۆمپیا ستادیۆم کە یاریگای شاری هێلسنکی ئۆڵۆمپی شاری هێلسنکی نزیکەی 40 هزار کەس لێرە 40 هزار هاندەر جێی ئەبێتەوە ئیستا بە تەواوی یاریگاکە بڵین پڕە جمەی دێ پڕە لە هاندەران بەڵام تا ئێستا نەهاتوونەتە دەرەوە ئەم یاریگایە کە لە پشتمەوەیە یاریگای ئۆڵۆمپی ئەمە لە ساڵی 1952 ئۆڵۆمپیاتی ساڵی 1952 تیاکرا لەم لەم ستادیۆمەیان بڵین لەم یاریگایی پشتم لێرە ئیستا ڕێوشوێنێکی ئەمنی زۆر گیراوەتە بەر زۆر بە بە شێوەیەکی ئەمنی زۆر تونگ دەوروپشتی یانەکان گیراوە پۆلیس و فڕۆکە و هەموو جۆرەکانی دەستگا ئەمنیەکانی لێیە لێرە تا ئەم ئێوارەیەش تا پێش یاریەکەش بلیتەکان لێرە لەبەردەمی یاریگا و لە ڕێی تۆڕی ئینتەرنێت و فەیسبوک و ئەفرۆشان بلیتەکان گەیشتە سەرو 300 یۆرۆ بۆ بلیتێکی چوونە ژوورەوەی ئەم یاریگایان بۆ چوونە ژوورەوەی سیرکردنی ئەم یاریە بەگشتی هاندەرێکی زۆری لێیە یانەی ڕیال مەدرید لێرە لە فنلندا هاندەرێکی زۆری هەیە ئەتوانم بڵێم زوربەی زۆری هاندەرەکان کە لێرە هاندەری ڕیال مەدرید بوون هاندەری یانە ئەڵمانەکەشی تیا بوو بەڵام زیاتر هاندەرەکان هاندەری یانەی ڕیال مەدرید بوون و بە تایبەتیش کەریم بنزنما کە ئەوە لێرە جەماوەرێکی زۆر زۆری هەیە پاش تۆزێکی کە ئەچنەوە بۆ شوێنی حەوانەوەکەیان کە یەکێک لە هوتێلەکان هوتێلە تۆری شاری هێلسنکیە کە لەوێش من پێش چەند ساتێک سەردانی ئەوێم کرد باشە بەرەم بەڵێ گوێم لێتە. پێشبینی چی ئەکرا بۆ یاریەکە کە ئێستا ڕیال مەدرید بووە پاڵەوانی خولی سوپەری ئەوروپا پێشبینی دەکا کام لە یانەکان براوەی یاری کۆتایی بن و خۆت هەوادار و هاندەری کامیان بووی ڕیال مەدرید یان فرانکفۆرت؟ بەڵێ چییە لێرە تا ڕادەیەک ینی ئاشکرا بوو کە ینی ڕیال مەدرید ئەیباتەوە لێرە هاندەری ڕیال مەدرید زۆرە یان بە گشتی یانە ئیسپانیەکان هاندەریان زۆر زۆرە لێرە من بەش بە حاڵی خۆم بەڕاستی زۆر بینەری یارەکان بەڵام وەکو هاندەر زیاتر هاندەری منیش یانی ڕیال مەدریدم بەڵام ئەمە وە ناکە کە من بڵێم زیاتر بۆ وا ئاڵێم بەڵام با و دۆخەکە و کەش و هەواکە لێرە ئاشکرایە ئەوەی کە لەم ناوچەیە بێ کوردێکی زۆری لێیە لێرە زیاتر کوردەکان بە گشتی ئاڵای کوردستانم بینی ئاڵای کوردستانم بینی بەڵێ بەڵێ یاریگاکەوە بەڵێ بەڵێ چییە بەڵێ جەماوەرێکی کوردی زۆری لێیە من پێش چەند خولەکێک لە ژوورەوە بووم لەناو یاریگاکە بووم کوردێکی زۆری لێیە کوردی وڵاتی فنلەندا دانیشتوانی کوردانی وڵاتی فنلەندا زۆر زۆرن لێرە ئیستا لە ژوورەوە بوونیان هەیە هەروەها لە وڵاتانی تریشەوە لە ئەڵمانیاوە لە سویدەوە لە وڵاتانی بەگشتی وڵاتانی ئەوروپا کوردێکی زۆر هاتۆتە ئێرە چەند پاسێک لێرە بە تەنیا نازانم تا ئێستا دڵنیا نیم لە چ وڵاتێکەوە بەڵام هەر پاسەکە هەمووی هاندەرەکان کورد بوون هاتبوونە ئێرە بە گشتی ریال مەدرید کوردەکان زۆرتر لێرە هەمووی هاندەری ریال مەدرید بوون ئەوانی کە لێرە ئامادە بوون لەم یاریگایە یاریگاکە زۆر گەورەیە ناتوانین بیانژمێن بەڵام بڵێ من لێرە پێش ئەوەی بچینە پەخشی ڕاستە خۆیان پێش ئەوەی یاریەکە دەست پێ بکە ئاگامان لێ بوو کە لێرە خەڵکێکی زۆر بە ئاڵای کوردستانەوە بەجلی کوردیشەوە تایەتی من بینیم هەندێک هاندەری تایە هەتا بەجلی کوردیەوە هاتوونەتە ناو یاریگاکە بەڵام لێرە هاندەری ڕیال مەدرید بەگشتی پێوەی دیارە بە دەریشەوە بەناوەوە کە ئەڕۆیت. هاندەری یانە ئەڵمانیەکە کەمتر بوو، بەڵام بە گشتی هاندەرەکانی ریال مەدرید زیاتر بوون و هەروەها پێشبینیش دەکرا کە ریال مەدرید سەرکەوتوو بێ لەم یارییە. سامان عارف و مامۆستا بێستون تاگۆزی لێرە نین، تۆ لە کاتی یارەکە لە ژوورەوە بوویت، ئاستی هەردوو یانەکە چۆن بینی؟ بە گشتی یانە ئەڵمانیەکەش ئاستێکی باشی پێشکەش کرد، وەکو پێش یاریەکەش راهێنەرەکەیان ئاشکرای کرد لە کۆنگرەیەکی رۆژنامەنووسیا وتی کەوا ئێمە ناترسین لە یانەی ریال مەدرید و پێمان خۆشە کە لەگەڵ ئەو یانە ئاست بەرزانەیە ئێمە یاری ئەکەین و توانای هەموو توانای خۆشمان ئەخەینە گەڕ، بەڵام ئەوەشی نەشاردەوە راهێنەرەکەیان وتی کەوا ئەوان زیاتر ترسیان لە یاری هێرشبەری فەڕەنسی یا بەڕەچەڵەک فەڕەنسی کە کەریم بنزیمەیە، ئەوان زیاتر مەترسیان لەو هەیە و چەند یاریزانێکیشیان داناوە بۆ چاودێری ئەو تا بتوانن بۆ ئەوەی تا ڕادەیەک بڵێن جوڵەکانی کۆنترۆڵ بکرێت، بەڵام ئەوە بوو لە ئەنجامەکە نەتوانرا و توانی گۆڵی دووهەم تۆمار بکە وەکو هەمیشە. بەڵام بەگشتی یانە ئەڵمانیەکە ئاستێکی باشی پێشکەش کرد، بەڵام وەکو ئاشکرایە یانەی ریال مەدرید یەکێکە لە یانە جیهانیە گەورەکان کە ئەستەمە یانەیەک ئەگەر ئاستی نزمتر بێ بتوانێت سەرکەوتن بەدەست بێنێ بەرامبەر ئەو. با بڵێین ساڵیش بوو ریال مەدرید، بەڵام بەرهەم بۆم گرنگ بوو کە لەسەر تکت و فرۆشتنی تکتەکان قسە بکەین. تۆ باس لەوە کرا هەندێک لە تکتەکان سەروی 300 یۆرۆ بووە، هەندێک جار باس لەوە کرێت لە بازاڕی ڕەشیش دەفرۆشرێتەوە. باسی کرد کە 40 هەزار هاندەر لەو یاریگایە بەشدار بوون. ئەوەم بۆ زیاتر بۆ ڕوون کەیتەوە کە تکت چۆن دەفرۆشرێت؟ بە ڕێگەی ئۆنلاین یاخود ڕاستەوخۆ وەردەگیرێت لە دەرەوەی یاریگا؟ بەڵێ. پێشتر وەکو ئاشکرایە بە شێوەیەکی ئاسایی بە شێوەیەکی فەرمی ئەفرۆشە کە نرخی بلیتێک تەنها 60 یۆرۆ بوو لە بیدایەت یان لە پێش یاریەکان کە ئەو کاتەی بلیتەکان خرایە فرۆشتنەوە تەنها بلیتێک بە 60 یۆرۆ بوو، بەڵام بە شێوەیەکی کات بلیتەکان بەرزە بۆ، بەڵام دوێنێ کە دوێنێ و ئەمڕۆ بلیتەکان بە شێوەیەک بەرز بۆ، کە ئەڵێم بەرز بۆ هەڵبەتە ئەوە نرخی فەرمی نییە، ئەوە نرخانەیە کە لە ڕێی تۆڕی ئینتەرنێتەوە یاخود مەسەرەن لە ڕێی فەیسبوکەوە یاخود لە ڕێی هەندێک پێگە هەیە لێرە لە فینلەندا لەو پێگانەدا ئەنرێت کەوا بلیتێک هەیە بۆ نمونە بۆنە لە کۆتاییە من چەند هاوڕێیەکی خۆم کە بە 300 بۆ 320 یۆرۆ توانیان بە ینی بە بڵین بە زەحمەت بلیتەکەیان دەستکەوت لە دوا کاتاکانە توانیان گەیشتە سەر و 300 یۆرۆ بلیتەکان، بەڵام بەدڵنیایەوە بازاری ڕەشە و بەڕەش ئەفرۆشرێتەوە ئەو بلیتانە، هەڵبەتەوە بە شێوەیەکی فەرمی یانەکان نایفرۆشن، بەڵام لە بیدایەتە بلیتەکان تەنها بە 60 یۆرۆ بوو، بەڵام لەبەر ئەوەی هاندەرەکە زۆر زۆرە وەکو ئەمڕۆ ئاشکرا کرا دەزگا ڕاگەیاندنەکانی فنلەندا ئاشکرایان کرد ئەڵێ سەروو 10,000 بلیت تەنیا لە دەرەوەی فنلەندا کڕاوە، باقی ئەو بلیتانە لە ناو فنلەندایە فرۆشراوە و ئەمڕۆ و دوێنێش فڕۆکەخانەی فنلەندا جموجۆڵێکی زۆر زۆری پێوە دیار بوو، نزیکەی 15,000 کەس تەنیا لە دەرەوەی فنلەندا هاتوونەتە ناو شاری هێلسنکیەوە بۆ بینینی ئەم یارییە. قەڵەباڵغیەکی زۆریان خستۆتە ناو شارەوە، ئوتێلەکان قەڵەباڵغە، چێشتخانەکان قەڵەباڵغێکی زۆری لەسەرە، ئەوە وردە وردە وا ئەگەر بیبینن وا هاندەرەکان یەنە دەرەوە لە ناو یاریگاکە. ئەم یاریگایە چیا لە ساڵی 1938 دروست کراوە کە وا دروست کرابوو کە لە ساڵی 1940 یەکەم ئۆڵۆمپیاد لێرە بەڕێوە بچێت، بەڵام ئەو کاتە لەبەر جەنگی جیهانی دووهەم نەتوانرا ڕاگیرا یارەکانی ئۆڵۆمپیاد. بۆ جاری یەکەم لە ساڵی 1952 یاری ئۆڵۆمپیاد لەم یاریگای پشتی من بەڕێوە چوو. هەر بۆیەش ناوی یاریگای ئۆڵۆمپیە؟ بەڵێ ئەمە تاکە یاریگای ئۆڵۆمپیە. بەڵێ ئەمە بە فینلەندەکەی ئۆڵۆمپی ستادیۆنی پێڵێن، بە ئینگلیزیەکەش هەر وەکو خۆت دەزانی ئۆڵۆمپیا ستادیۆم. چەندێک کاتی پێچێ کە هاندەران بێنە دەرەوە؟ یاریگاکە گەورەیە بە چیا و چەند دەرگایەکیشی هەیە بۆ تەواوبوون. ئیستا من لە یەکێک ئەمە ئەتوانم بڵێم ئەمە زیاتر دەرگا سەرەکیەکەیە یاخود دەرگا گەورەکەیە، بەڵام چەند دەرگایەکی کەشی هەیە کە لێوەی هاندەران ئەچنە دەرەوە. دەرگای هەیە لە دیوی ڕۆژهەڵات، لە دیوی ڕۆژئاوا، لە دیوی باکوور و باکوور، چەند دەرگایەکی هەیە کە هاندەران ئەچنە دەرەوە. بەڵام بەگشتی هاندەران تا ئیستا لە ژوورەوەن، زیاتر هاندەرەکانی ڕیال مەدرید ئاهەنگ گێڕن یاخود چاوەڕێ ئەکەن یاریکەرە یاریزانەکان ببینن، هەندێکیان ئەچن ئەیانەوێت بگەنە ئەو شوێنانە، بەڵام لەبەر ڕێوشوێنە ئەمنیە زۆرەکان پۆلیسێکی زۆری لێ لێرە ناتوانانی بە ئاسانی بگەیتە نزیک ئەو یاریزانانە. بەڵام هەندێکیان ئیستا لێرە وەکو من هەندێک لەو هاوڕێ کوردانە لێرە بوون لە ئیستاوە ئەیانەوێت بگەنە ئەو ئوتێلەی کە یاریزانەکانی لێن ئەیانەوێ. لەوێ بەشکم چانسی ئەوەیان هەبێ وێنەیەک لەگەڵ یاری یەکێک لە یاریزانەکانە بگرن بەس بە گشتی زۆر قەڵەباڵغە ئەم ناوچەی کە ناو جەرگەی شاری هێلسنکیە ئەم بڵێن یاریگای ئۆڵۆمپی فینلندا ئەم یاریگایە لە دوای نۆژەنکردنەوەی کە چوار ساڵە لە نۆژەنکردنەوەی ئەمە یەکەم یاری گەورەیە کە بەڕێوە بچێت کە نزیکەی سەروو 300 ملیۆن یۆرۆی تێچوو تەنها نۆژەنکردنەوەی ئەم جارەیان کە هەر چەند هەر دە ساڵ بۆ 15 ساڵ نۆژەنگ ئەکرێتەوە ئەم یاریز ئەم یاریگایانە ئەمە تازەترین یاریە یاخۆ بڵێن گەورەترین یاریە لە دوای نۆژەنکردنەوەی لە 2021 کە کۆتایی پێهات نۆژەنکردنەوەکە و یانەکە کرایەوە ئیستا وردە وردەوە یەنە دەرەوە یاریزا و هاندەرەکان زیاتر پۆلیسەکان هاندەری کوردت دەست کەوت لێدوانیان لێ وەرگرە بۆ هاوڕێیانمان لە نارتی سپۆرت. پێمان بڵێ ئەگەر چۆن بوو هەستت کە یانەی ریال مەدرید ئەمڕۆ توانی ئەم سەرکەوتنە بەدەست بێنێ لەم یاریەیە لەم پاڵەوانێتیەیە؟ بەڕاستی زۆر یاریەکی مێژوویی بوو لە تاریخی فنلەندا شتوا ڕووی نەداوە ریال مەدرید بدەوە ئێمە هاندەری ریال مەدریدین ریال مەدریدیش بردیەوە، پیرۆزبایی لە هاندەرانی ریال مەدرید دەکەم و هەروەها بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم هاتووە ئەزێتی کێشاوە بۆ فنلەندا لە هیلسینکی بۆ بەخشکردنی ئەم یارییە سوپاستان ئەکەم. پێو خۆش بوو ریال مەدرید بردیەوە؟ ئا خۆم جمهوری ریال مەدریدم پێم خۆش بوو. ئەی یانە ئەڵمانیەکە جمهوری هەبوو لە ژوورەوە؟ ئا زۆریان هەبوو لەوێ. هەیان بوو؟ بەڵام تۆ جمهوری ریال مەدریدی. بەڵێ هەڵە مەدرید. هەڵا مەدرید. هەڵا مەدرید هەڵا مەدرید سڵاو بۆ هەموو کوردستان بۆ ئەوانەی لە کوردستانن و ئەوانەی هاندەری ریال مەدریدن زۆر سپاس. بەرهەم شازەمان لەبەردەم یاریگای ئیستادیۆمی ئۆڵۆمپیک لە هێلسنکی لە فینلەنداوە لەگەڵم بووی، سوپاس بۆ تۆ بەرهەم دەمێکیش بوو هەر لە ڕاستەوخۆ بەیەکەوە نەبووین، سوپاس بۆ بەشداریت، سوپاس بۆ زانیارییەکانت.